نەخۆشیت کرد سەرکۆ. بێگومان ئەزانین لە ئێستایا بەداخەوە هەندێک جۆری نەخۆشی ڕووی لە زیاد بوون کردوە لە تەوەری یەکەمی بەرنامەکەمانا باسمان کرد وتمان بەداخەوە ئێستا گەنجانمان لانەیە بەدەست بۆ نمونە نەخۆشیەکانی دڵەوە ئەناڵێنن بەداخەوە وای لێهاتوە هەندێک نەخۆشی کە جاران بە نەخۆشی بە تەمەنەکان دایانەنا ئێستا وردە وردە خەریکە بەرەو گەنجەکانیشمان دێ و لەم نێوەندەیا گەر تۆزێک زیاتر ورد بینەوە ئەبینین بۆ نمونە تەنانەت ڕەگەزەکان ئێستا جیاوازیەک لە نێوانیانا هەیە لانە ئەڵبەت هەر لەوەتەی خواگیان مرۆڤی دروست کردوە ئا بەم شێوە بووە بەڵام ئێستا لانە دەرکەوتن و هەروەها پێشکەوتنە زانستیەکان ئەمانەیان زیاتر پشتڕاست کردبێتەوە ئەوەی کە ئێمە لە ڕووی تەندروستیەوە لە نێوان ڕەگەزەکان ژن و پیاو جیاوازی هەیە هەندێک لە نەخۆشی هەر بۆ نمونە جەڵتەی دڵم باس کرد سە میوانەکەمان بێگومان زانیاری زیاترمان پێشکەشەکە ئەوترێت سەرکۆ نیشانەکانی لە خاتوونەکان و پیاوانە تا ڕادەیەک جیاوازی هەیە و هەر ئەمە واکات هەندێک جار لەوانەیە دەستنیشانکردنی لە ژنانە تۆزێک سەختتر یان درەنگتر بکات هەتاکوو پیاوان یان هەندێک نەخۆشی تر لەوانەیە خاتوونەکان زووتر تووشی ئەبن زۆرتر تووشی ئەبن ئەو نەخۆشیانەی کە جەستە خۆی هێرشەکاتە سەر سیستەمی بەرگری خۆی هێرشەکاتە سەر هەندێک بەشی دیکە واتە وەکوو تەنێکی دەرەکی سەیری ئەکات وەکو ڤایرۆسێک مایکرۆبێک سەیری ئەکا و هێرش ئەکاتە سەری ئەمە لە ژنەکانا زۆرتر سەیر ئەکرێ و هەندێک جار ئەوترێت ئەمە لەبەرئەوەی کە خاتوونەکان زۆر سۆزدارترن مێهرەبارترن زیاتر خەمی کەسانی ترمان هەیە لەوانەیە دکتۆرەکە ئەمەی باس کرد فەلسەفی بێ بەڵام بە هەر شێوە ئەمە دەرکەوتووە جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان لەبەرئەوەی کە ئەمڕۆ ڕۆژی با بڵێین هۆشیاری تەندروستی بە پێی ڕەگەزە، هەربۆیە قسەکەین لەسەری کە بەڕاستی بە پێی ڕەگەزی کەسەکان ژن و پیاو بوون، ئەم دوو ڕەگەزە سەرەکیە کە لە جیهانا هەیە مێینە و نێرینە، تا چەند بەڕاستی لە ڕووی تەندروستیەوە گۆڕانکاری بە کەسەکانا ئەهێنێت و دروستی ئەکا، هەربۆیە بەڕێز دکتۆر سەرکەوت داود عەباس پسپۆڕی وردی نەخۆشیەکانی دڵ و قەستەرە لە لامانە بۆی کە لەسەر ئەم بابەتە بەرچاوڕوونی زیاترمان پێشکەش بکا. دکتۆر گیان سڵاوو لێبێ سڵاو لێبێ دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی. دکتۆر کاتێک کە بۆ نمونە ئەچیت باسی ئازار شکێنەکەی کۆنترۆڵی بەرزی پەستانی خوێنەکەی هەموو ئەمانە ئیتر کەس ناڵێ ژنە یا پیاوە ئەڵێن نەخۆشەکە بەڵام بێگومان ئەزانین کە جیاوازی هەیە چون جەستەی خاتوون و جەستەی پیاو جیاوازی هەیە لە ڕووی پێکهاتەوە تا ڕادەیەک لە ڕووی هۆرمۆنەکان بەڕێزت پێمان بڵێ وەکو تەندروستی ڕەگەز چۆن دەورەبینێ؟ ڕاستە سەبارەت بە نەخۆشیەکانی دڵ ڕاستی جیاوازیەکە لە دەستپێکردنی نەخۆشیەکە هەیە مەسەلەن باوترین نەخۆشی دڵ ئەویش ڕەقبوون و گیرانی خوێنبەرەکانی دڵە کە ئەوی پێڵێن جەڵتەی دڵ لە ئافرەتاندا درەنگتر دەستی پێ دەکات درەنگتر؟ تا دەکاتە تەمەنی ناومێدی تا ئەو ماوەیە یاخود بێ نوێژی پێی دەڵێن ئەوە وشەیەکی جوانتر بێ ڕەنگە چونکە هۆڕمۆنی ئیسترۆجین تا ماوەیەک وەکو بەرگری کارە بۆ ئافرەتان درەنگتر تووشەبن بەڵام مانای ئەوە نییە ئافرەتان تەوا پارێزراون لەو نەخۆشییە لەو تەمەنەیە بە تایبەتی ئەو کەسانەی کەوا هۆکارەکانی مەترسیان تیابێ شەکرەیان تیابێ زەختی هەبێ جگەرەکێش بێت یاخود بەرزە پەستانی خوێنی هەبێت یاخود لەناو فامیلیەکەیاندا مێژووی تووشبوون بە نەخۆشی جەڵتە لە تەمەنێکی پێشوەختدا تووش بن، ئەوان ئەگەریان زیاترە. لەو کەسانە ڕەنگە زۆرتر بێ، بەڵام لە دوای تەمەنی بێ نوێژی ئەو ڕێژەیە کەمە کەمە زیاد دەکا، تەقریبەن تا ئەگاتە پیاوان. پیاوان زووتر تووشی ئەو نەخۆشیە ئەبن کە تەقریبەن لە تەمەنی 60 ساڵی 65 ساڵی ڕێژەکە یەکسان ئەبێتەوە. جارێکی کە ئەوا بێ، بەڵام سەبارەت بە هەنێک نەخۆشی هەیە هەر باسی خوێنبەرەکانی دڵ ئەکەین لە ئافرەتانە ڕەنگە زۆرتر بێ لە پیاوانە بۆ نمونە نەخۆشی مەسەن گرژبوونی کتوپڕی خوێنبەرەکانی دڵ دەمارەکانی دڵ کە هەموو نیشانەکانی لە نیشانەی جەڵتەی دڵ ئەچێ بەڵام گرژبوونە زۆر جار مەترسیدارە دەبێتە هۆی تێکچوونی کارەبای دڵ و دڵوەستانیش ئەمە لە ئافرەتان زیاترە. مولولەکانی خوێن نە دەمارە گەورەکانی دڵ، تاجیە گەورەکان نا، مولولەکان کە پێ بە ئینگلیزی پێ ئەڵێن Microvascular Disease ئەمە لە ئافرەتانە زیاترە دا پیاوان عادەتەن هەر نەخۆشی ئافرەتانی پێ ئەڵێن ئەمیش جارێکی تر قەستەڕەی بۆ دەکەی ئەشیعەی بۆ دەکەی هەر فەحسێکی بۆ دەکەی هەمووی تەبیعی دەرەچێ بەڵام بەس سەریریەن کلینیکیەن ئەتوانین قەرار لەسەری بەی هەرچەنە ئێستا هەنێک فەحسی متەتەوری تر هاتووە ئەتوانێ یانی پێشکەوتوو هاتووە یانی تا ڕادەیەک دەستنیشانی نەخۆشیەکە ئەکا ئەمانە لە ئافرەتان زیاترن نەخۆشیەکی ترسناکمان هەیە ئەویش دەبێتە هۆی جەڵتەی دڵ و زۆر جار مەترسیدارە و تەنانەت چارەسەرەکەیشی کەمێک قورسە ئەویش دڕانی خۆڕسکی خوێنبەرەکانی دڵە بە تایبەتی ئەوانەی کە سترێسێکی زۆریان هەیە. لەو کەسانی کە بە تایبەتی دوای دووگیانی ئەوانەی کەوا دووگیانە بن و دووگانەکانی سەختە بێ و تووشی ماکەکانی دووگیانی ژەهر بوون و بەرزە پەستانی خوێن و زەخت و یاخود هێن شتەکان بە بە ئاسایی ناڕوا دووگانیەکان لە مانگی یەکەم ئەگەری ئەوەیە تووشی جەڵتەی دڵ بن نەک دەرەنجامی گیرانی خاو لەسەر خۆی خوێنبەرەکانی دڵ بەڵکو دەرەنجامی دڕانی دەمارەکە کە ئەویش مەترسیدارە زۆر جار لە کاتی قەسەڕەیە کردنەوەی کەمێ سەختە ڕەنگە تۆ محاولە بکەی بیکەیتەوە خراپتری کەی ئەمانە کەمێ لە ئافرەتان زیاترە وەکو جنابیشت باست کرد ئەو نەخۆشیە بۆماوەیانە کە دەرەنجامی بەرگری دێ کە بەرگری نەخۆشەکە زیاترە لە ئافرەتان زیاترن خودی ئەو نەخۆشانە ئەگەری نەخۆشیەکانی دڵ جەڵتەی دڵ لەگەڵ ڕەقبوونی دەمارەکان و گیرانەکان زیاتر دەکەن دکتۆر کە ئەمە لە پیاوان بەڕاستی زیاترە. بمبورە ئەو پزیشکەی کە وتم دکتۆر مەتە گابور هەر لەسەر ئەم بابەتەی کە بەڕێزت ئەڵێ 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 لەبەر ئەوەیە کە خاتوونەکان بۆ نموونە سۆزدارترن زیاتر هەمیشە بە خەمی دەوروبەریانەوەن ئەمە بەڕاستی هۆکارە بۆ ئەوەی کە نەخۆشیەکانی دڵ ئەوەی پەیوەندی بە بابەتی بیرکردنەوە و هەست و ئەمانەوە بێ لەوانە زیاترە بەڵێ بەڕاستی؟ سەبارەت بەوەی کە باسمان کرد ڕاستی چەند نەخۆشیەکمان هەیە توانی بەڵێ مەسەلەن microvascular disease و لەگەڵ ئەوەی کەوا باسمان کرد گرژبوونی کوتوپڕ ئەمانە ڕەبتی هەیە بە سۆزداریەوە تەبعەن یانی کابرا کە ئەدرینالینێکی زۆر ئەڕشێنێ باشە ئەی لە کاتی خۆشی بێ ناخۆشی بێ تۆ ئەدرینالینێکی زۆر ئەڕشێنی هەر ئەوەیە جارێکی تر تووشی ئەو گرژبوونە ئەکا جاری وا هەیە لە کاتی زۆر ئەیبینین نەخۆشیەکمان هەیە پێی ئەڵێن دڵشکان Broken Heart Syndrome کەسەکە ئەڵێن دڵی شکاوە ئەمە لە کوردەواری باسی ئەکەن ئەمە نەخۆشیەکی مەترسیدارە هەر وەکو جەڵتەی دڵە کەسەکە تووشی پەککەوتنی کوتوپڕی دڵ ئەبێ بەبێ ئەوەی هیچ دەمارێکی بگیرێ ئەویش هەر دەرەنجامی ئەوەیە کەوا لە ئافرەتانە هەیە. بە تایبەتی کەسێکی نزیکی ئەمێنێ یاخود کەسێکی جەرگی مەسەلە ئەستێ شتێکی وا وەکو لە کوردەواری ئەڵێن زۆر جار تووشی پەکەوتن زۆر جار مەترسیدارن کەسەکە ئەمرێ یانی ئەگەر فریای نەکەوی یانی کەسەکە باشە ئەمرێ. دکتۆر با ئێمە تۆزێک باسی ئەوە کەین بۆچی ئێمە تووشی نەخۆشی دڵ ئەبین یانی ئەمە پرسیارێکی سەرەکیە لە ئێستایا بە ئێستایا بۆچی گەنجەکانمان تووش ئەبێ ئەگەر لە ڕابردووە لە چەند دەیەیەکی ڕابردووە گەر کەسێکمان لە سەروو 45 بۆ 50 ساڵ ئەویش ئەگەر بڵێین نەجوڵانی هەبووە یاخو خواردنی ناتەندروستی خواردووە یاخو جگەرە کێشێکی زۆر زۆر بووە ئەیان و جەڵتەیەک لێی یاوە هەموو خەڵک ئەچوو ئێستا شتەکە زۆر زۆر ئاسان بووە لەوانەیە ئێوەی بەڕێز زیاتر ڕۆژانە بەرکەوتتان هەبێ سێرەکەی گەنجەکانمان تووشی ئەم گرفتە بن شێوازی lifestyle مان تێکچووە ئێمە یانی زۆر جار لەوانەیە کەسەکە ئەڵێ وەڵای هیچی نەبوو بەخوا نە جگەرەیە کێشا نە کحولی خوارد بەڵام جەڵدە لێی یاوە ئێ خۆ مەرج نییە هەر ئەو دوانە بێ بۆ کارەکەی خۆی و بەڕێزتان باشتر ئەزانن یانی گەنجەکانمان ئێستا میوانێکمان پێشەوە هەبوو وتم بە میوانەکەم وتم پرسیار لە دکتۆرەکەم یانی هەتا سێی شەو ناخەوێ قەی ناکە گەنجە موالیدی 18 ساڵ 20 ساڵە کێشی 110 کیلۆیە هەناسە تونگێک و پرخە پرخێکی زۆری هەیە خواردێکی ناتەندروست دەخوا ڕاستە لەویایە جەڵدە لێی نایە بەڵام ئەمە پایەدانانێک نییە بۆی کە تۆ دڵت بەرەو خراپتر بەریت و ئامادەبی بۆی کە جەڵتە لێو با. ئەکید ئەکید کاک سەرکۆ پرۆسەی جەڵتە بە شتێک دەست پێکا پێی ئەڵێن ڕەقبوونی دەمارەکان کەوا پرۆسەیەکی زۆر خاو لەسەر خۆیە چەند ساڵێکی ئەوێ لە مناڵیەوە دەست پێکا بەڵام لە کەسێک خاوە لە کەسێک سەریعە یانی خێرایە بەڵام تۆ توانی خێراتری کەی تۆ توانی خاوتری کەی تۆ پرۆسەکە خۆی هەیە ئەگینا تۆ کەست نەبینیوە هەر بە نەخۆم زۆربەی خەڵک بە نەخۆشی دڵ ئەمرێ بەڵام هەنێک زووتر تووشە بن هەنێ درەنگتر ئەو شتانەی کە جنابت باست کرد کە کابرا وەرزش ناکا کێشی زۆرە سترێسی زۆرە ناخەوێ جگەرە کێشە نێرگەلە خۆرە وەرزش ناکا خواردنەکەی تەندروست نییە fast food ئەخوا هیچ گوێ نایە ئەمانە بە ئەکیدی هەموویان لەو پرۆسەیە ئەو پرۆسەیە خێرا ئەکەنەوە بۆیە ئەگەری تووشبوونەوەکە زیاد ئەکا بەڵام لە بیریشمان نەچێ کاک سەرکۆ ئێمە ژمارەی popula یانی ژمارەی دانیشتوان زیادی کردووە ئەو واقعە ڕاستە. و دوو لە بیریشمان نەچێ ئێستا ئەو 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 tool و ئامێرانە کە لەبەردەستمانە بۆ دەستنیشانکردنی نەخۆشەکانی دڵ زۆر دەقیقن باشە زۆر بەردەست و ئەرزان و ئاسانن بۆیە زۆر بە ئاسانی ئەزانی کەسەکە بە چی مردووە زۆر بە ئاسانی ئەتوانی ئەمە لە دوو لایەنەیە دوو لایەنەیە ئەوەیە کە کەسێک ئەمرێ زانین بە چی مردووە پێشوەختە و دوو کەسێک کە تووشی جەڵتەی دڵیش هەبێ ئەزانین ئەگەر نەمرێ مەسەلەن زووتر ئەتوانی فریای کەویت و ئینقازی کەی ئەوانەی کە تووشی جەڵتەی دڵ ئەبن خۆشبەختانە ئێستا مقارنەتەن بە جاران بکەی زۆربەیان نامرن. ئێستا هەموویان فریای نەکەون ئا بەڵام زووتر تەبعەن ژمارەیان زیاترە ئەمە بەدەر لەوەی کە باسم کرد دانیشتوان زیای کردووە ڕێژەکە تەکنەلۆژیاکە پێشکەوتووە زوو دەستنیشانەکرێ پێشتر ڕەنگە نەمانزانایە بە چی ئەسڵەن ئەم کەسە مردووە ڕاستە ئەوەی جنابت زۆر زۆر ڕاستە ڕێژەکە. بەدەر لەمانە هەر زیادی کردووە ئەویش لەبەر ئەو هۆکارانەی کە ژمان جەنابت فەرمووت. بەڵام دڵیش بەوەی خۆش نەکەین یانی بۆ نمونە وەکو جەنابیشت وتت لە خانمانا تۆزێ کەمتر بێ ئێستاش با شتەکە واقیعتر قسە بکەین ئێستاش کچان لە تەمەنی گەنجیا ئەوانی جگەرە و ڤایپ و ئەم نێرگەلە و شتانەش بەدەر ئەکێشن نین. ئەمەش ڕێگە خۆشکەرێکە بۆی کەوان توشی نەخۆشی نەبارەکانی دڵ و دڵ ببن وانیە بەڵێ دکتۆر؟ بەڵێ بە ئەکیدی ئێمە من نەخۆشم هەیە یانی لە سیەکانەو ئافرەت یانی خانمە و تووشی نەخۆشی زەخت بووە، تووشی شەکرە بووە، چەوری بەرزە، شەبەکە و باڵۆنمان بۆ کردووە و لە گرووپی ئەوەیش نەبووە بڵێی دڕانی خۆڕسکی دەمارەکانیشی هەبێ، یانی هەر بە پرۆسە خاوەکە کە باسم کردووە خۆی خێرای کردووەتەوە تا گەیشتووە بەوە. زۆریشمان هەیە لەوانە ئێستا ئەیبینین. بەڕاستی ئەوەی خانمان تازەیە. پێشتر یانی بە دەگمەن کەسێک دەبینی پێش تەمەنی بێ نوێژی تووشی ئەمانە بێ. ئەبوویا بە گرژ بوون و ئەو microvascular disease، مولوولەکان و دڕانی و لەوانە ئەمان بینینەوە. لە گرووپی ئەوەی بە چەوری بگیرێ کەمتر ئەمانە بینیوە یاخود rare بوو بۆ یەکترمان باسە کرد ئەموت ئەمڕۆ case ێکم بینی وابوو یاخود مامۆستاکانمان نایەوە نەمان بینیوە ئێستا ئێمە ئەیبینین. بەداخەوە. جا دکتۆر ئێستا بە پێی پسپۆڕیەکەی بەڕێزت مادام باسی هەر نەخۆشەکانی دڵ و جەڵدەی دڵ و ئەمانە کرا بە پێی ڕەگەزیش نیشانەکان ئەگۆڕێت؟ بەڵێ ئەمە یەکێک لە یانی خانمان لەم شتە کەمێک یانی شانسیان نییە. نیمانە. ئا نیتانە نەوەڵا جەڵتەی دڵ کە دێ هەنێ نیشانەی کلاسیکی هەیە بە تایبەتی لە پیاوان دەرەکەوێ یانی یانی باوترین و کەوا زۆر یانی زۆربەیان بۆی دێ و زۆر وازحە تەنانەت خۆیشی هەستی پێ ئەکا ئەیناسێتەوە وای لێ هاتووە کەوا ئازارێکی زۆر یا قورسییەکی زۆر لەسەر سنگی دروست ئەبێ و یا لە باڵەکانی تەبعەن تەنگەنەفەسی و دڵ تێکچوون و ڕشانەوە و عارەق و ئەمانەی لەگەڵا بێ بەڵام کۆرەکەی بریتیە لەم ئازارە کە زۆر زۆر وازح و ترسێنەرە بۆ کەسەکە یانی ئەزانێ شتێک لە مەترسیە ئافرەتان نیشانەکانیان ناکلاسیکین کلاسیکی نین کە بۆیان دێ ئەمە نیە خۆ هەڵبەت هەموویان هەیانە بەمە دێ بەس زۆر بەشێکی زۆر زۆری بەمە نایە بەشێکی زۆر زۆری بەمە نایە هەسەکە بە ماندووی ماندووبوونێکی زۆر یا دڵ تێکچوون و ڕشانەوە کەوا زۆر جار بە تێکچوونی گەدە لێکەدرێتەوە دڵە ڕاوکێ و دڵە خورپێ و یا مەسەلەن مل ئێشە و شەویلکە ئێشە و پشت ئێشە و بەم شتانە بۆت یا هەناسە تەنگیەک بەبێ ئەوەی سنگ ئێشەی لەگەڵا بێ ئەمانەی بێ بەبێ ئەوەی هۆکارێک هەبێ خۆی پێی تەفسیر بکرێ بۆ نمونە یا مەسەلەن ترسابێ خەفەتێکی خواردووە شتێک خۆ ئەکرێ خەفەتیش زۆر جار فاکتەرێک بێ بۆی پرۆسەکە کە باسمان کرد کە تووشی کەسەکە بکا بەڵام هۆکارێکی وازحی نییە بۆ یەکەم جار ئەم شتانەی بۆ دروست بێ ئەکرێ ئەمانە نیشانەی جەڵتە بوون بەس بەس ئەمەوێ شتێک بڵێم ناکرێت ئەکرێ ئەمانە psychological بن بەڵام ئەگەر کەسەکە هۆکاری وەک وتمان لە دەرەوەی تەمەنی بێ نوێژی بێت و یاخود پێشوەختە تووشی بووبێ یاخود هۆکارەکانی مەترسی تیا بێت وەکو تووشی نەخۆشی شەکرە بووبێ پێشوەخت تووشی بەرزەپەستانی خوێن بێت چەورەکانی بەرز بێت یانی مێژوویەکی مێژوو خێزانیان هەبێت بۆ پێشوەخت بۆ تووشبوون بۆ نەخۆشیە لە ماوەی لە کات تەمەنێکی پێشوەختر ئەمانە هەمووی دەورە بن یاخود لە کاتی دووگیانیە تووشی کێشەکانی دووگیانی وەکو بەرزەپەستانی خوێن و ژەهراوی بوونی دووگیانی و ئەمانە ئەگەری ئەوە زیاکەن لەم کەسانە کە ئەم ئەعڕازانەی بۆ هات بێ بە هەند وەری بگرێ و بێ بە زووترین کات کەسێکی پسپۆر ببینێ یاخود چاوەڕێ نەکا کەسێکی پسپۆر ببینێ بەشێکی فریاکەوتن ببینێ چونکە کات موهیمە لە دەستنیشانکردنی ئەو نەخۆشە کات وەکو ئەڵێن equals to the muscle یانی بەرامبەر بە پارچەیەک لە ماسولکەکانی دڵتە ئەگەر زوو فریا نەکەوی باشە ئەفەوتێ. دکتۆر زۆر کات ئەرێ دواتر بە تۆشم وت زۆر کات دانیشین هەر کە وەک کەسی ئاسایی هەست بە لێدانی دڵی خۆت ئەکەیت یاخود لە پاڵکەوتنا هەست بە لێدانی دڵی خۆت ئەکەی بەڵێ. ئەمە نیشانەیە بۆ مەترسی یاخود نا؟ نا زۆر جار ئەوە نیشانە نیە زۆر زۆر ئاساییە یانی شتێک هەیە شتێکی زۆر زۆر باو هەیە ئەو دڵە کوتێ دڵە خورپەی پێڵێن ectopic beat ی پێڵێن یا بە عەرەبی ضربات هاجرەی پێڵێن ئەمە 99% benign ە حەمیدە بێوەیە هیچ ترسی نییە بەڵام ئەگەر شتەکە زۆر بوو ڕێژەکە زۆر بوو بێتاقەتی کردی گێژی کردی تەنگەنەفەسی کردیت تەواو هیلاکی کردیت هێشتا هەر مەترسیدار نییە بەڵام ئەبێ بچیت پشکنین بە بکەیت. دوای بگەڕێ ئەکرێت ئەمە لە دەرەنجامی کێشەکانی دڵ بێت و ئەگەر خۆیشی زۆر بێ ئەکرێت تووشی کێشەی دڵەکە ئەگەر زۆر بێت باشە بەڵام زۆر جار ینی بەشێکی زۆر لە گەنجان دێن بۆ کلینیکەکانمان یاخود لە تەواری دێن هەمویان هەموو شتێکیان بۆ کەی normal ن زۆربیان هەموو شتەکانیان normal ن. زۆر باشە دکتۆر وەکو خواردن وەکو شێوازی ژیان وەرزش کردن ئەمانە تا چەند. دەور ئەبینێت بەپێی ئەو جیاوازی بەتایبەت هۆرمۆن و پێکهاتەی جەستەی کە لە ژن و پیاویشا هەیە؟ شێوازی ژیان لە هەردوولا یانی زۆر زۆر کاریگەرن و بۆ ئەوەی گۆڕینی هەم گۆڕینی مەساری نەخۆشیەکە ئەگەر پێشەوەی تووشی نەخۆشیەکەیش بووی بۆ بەرگری کردنیش لە نەخۆشە بۆ خۆپاراستنیش لە نەخۆشیەکە تاوان هەمووان ئەزانین وەرزش یانی کەسێک دانیشتبێت یانی کەسێکی ئەکتیڤ بیت وەرزش بکە دی وەرزشەکە موهیم نیە تۆ بچی بۆ جم ڕێ ئەکەی ڕا ئەکەی مەلە ئەکەی ئەچی بۆ جم لەگەڵ برادەر ئەچی بە تەنها ئەچی ڕێکردن چۆنێکی بیکە ئێستاش ئەوەنە application هاتووە تۆ بڵێ لە ژوورەکەم لە تەنیشتی نازانم بۆ هەمووتان هاتووە کورسیە کافیە بۆی تۆ هەموو وەرزشەکانی لە دەوروبەری بکەی ڕاستە بەڕنامەی تایشی وابزانم ئێستا هەمووی دێ بۆ هەر هەموومان. ئەوە دکتۆر بەڕاستی باشە؟ وەڵاهی ئەوە مەسەلەیەکە ئەمە بۆ ئەوانەی ڕیکلامی گەورەن لە بۆ تەمەنە بەڵێ باشە بەڵام بەخوا بۆ نە گەنجان بەو وەڵا شێوەیە. نانا بۆ گەنجان بەس ڕیکلامە بیانوو ئەمن بڕە دکتۆر ئا بیانوو بڕە ئا من قەزم بڵێ بۆ بیانوو کاتم نییە و بڕیە ناتوانم ئا بچم بۆ بەس هۆڵ و قەزم بۆ پارک و بەڵێ بەڵێ ئا. من قەزم ئەوەیە گەر یەکێک سەیری هینەکان بکە دایە فعلەن تۆ بە کورسیەک ئەتوانی بەکار بێنی هەموو وەرزشەکانی پێ بکەی ئەوەی کە زەرورە بۆ تۆ تەندروست بێ من با تۆ ناتەوی زۆر جار کەسەکە ناوی بێ بە پاڵەوان بەس ئەوێ تەندروست بێ وانیە هەنێک جوڵەی بۆیە تەندروست. شوێنێک مەترێک بە مەترێک کافیە تۆ هەموو وەرزشەکانی تیا بکەی. سەبارەت بە خواردنیش تاوان دکتۆر وەرزش ئەبێ بمبورە بەردەوام بیت. پێش ئەوەی باسی خواردنەکە کەی ئەڵێن وەرزشێک بۆی جەستە یان هەر دڵ سوودی لێ ببینێ ئەبێ ترپەی دڵ تیایا بەرز بێتەوە کەسی وایە بە سەعات ڕێ ئەکا بەڵام ئەمەنە لەسەر خۆ و ئارام کە دائەنیشێ یانی هەناسەی ناگۆڕێ لەگەڵ ئەو ڕاست کاتەیا بەپێی کە تەمەن دەورە بینێ وەرزشەکە بۆ کێ نەگەڵ کەسێک گەنج بێ ئەمە کەسێک لیاقەی نەبێ مەسەلەن ئەوانەی گەورەن لە تەمەن و ماسولکەیان پوکاوەتەوە و جوڵە ناکەن ئەو ڕێکردنەیش کە لێدانی دڵی زیای ناکە هەر باشە بۆ ماسولکەکانی ئەوانەی گەورەن لە تەمەن تەنانەت ڕێکردنی خاویش زۆر زۆر باشە بەڵام ئەوانەی گەنجن ئەو ڕێکردنە ئاسایە ئیسفادەیەکی ئەوتۆی لێ ناکەن هەر باشترە لە کەسێک کە دانیشتبێ باشترە بەڵام ئەو سوودەی لێ نابینێ کە هەست بکا وەرزشە یان کەسێک لەسەر treadmill ئەچێ یا کەسێک بە هەوراز و شاخەوانی ئەکا کە هیلاکە بێ و strain ئەکا یا کەسێک ئاسنێکی قورس هەڵەگرێ بەڵام دوای ئەوەی کە بۆی بشێ ئەزیەتی خۆی نەکا باشە ئەو قورسیە ناکەم و لێدانی دڵی زیای ئەکا و strain دروست ئەکا لەسەر دڵی ئەمە ئەکید ئیسفادەکەی زۆ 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 زیاترە بۆ مولولەکان و بۆ بۆریەکانی خوێن و بۆ دڵی بۆ کەسێک کەوا لە ناو مەتبەخ ئەسوڕێتەوە. یا ئەو یانی کەسەی زۆر لە ناو باشە ئۆفیسەکەی دکتۆر ئەسوڕێتەوە یا ئەو زۆر کەسەی کە باشە لە ئەوە. ئا سە کابرا ناو ئۆفیسەکەی یاخود ئافرەتانی ماڵەوە ئەڵێ بەس لە ناو مەتبەخەکەم ئەسوڕێمەوە ڕۆژێک هەر دانانیشم تەبعەن ئەمە موهیمە ئەمە شتێکی زۆر زۆر چاکە کە دانانیشێ بەڵام ئەگەر بێ وەرزش کە لەوە باشتر بێ زۆر جار کەسەکە دێ ئەوەی شەکا و هێشتا ئێمە داوای زیاتری لێ ئەکەین ئەوە جیاوازە باشە. ئەڵێ نا من ئەکتیڤم نا لەوە زیاترمانەوێ. دکتۆر من ئەم گەنجە پرسیارەم کەسەکە هەیە. پێویستی بە زیاترە. ئەم پرسیارەم هەیە ڕۆژێکیان نەمتوانی چونکە بەڕاستی ئەو ئیشی پزیشکی بەڕێزی بەڵێ. ئێوەیە من نەمتوانی وەڵامی ئەمە بمەوە گەڵ هاوڕێیەکمان لەسەر جیازی ڕۆشتنەکە لە دوای وەرزش سی دەقەی ڕۆشتنەکەین بە پێ بە بەرزی پێنج دای ئەنێین وەکو بەرزایەکی بەڵێ. درێژ زۆر جار کە بەردەوامە بینیتە دەسەکەین بە ئاراکردنەوە سێرمە کرد دەستی خستە سەر جێز جیازەکە هەموو شتێکە پێ ئەڵێ دەستی خستە سەر جیازەکە دڵی لەسەر سەوز بۆ 140 ئەڕۆی یانی زۆر جارە ترسا ئەو دابەزی منە هاتە 130 135 ئەموو زۆر نۆرماڵە یانی یانی تۆ تۆ ئەییتە خوارەوە خۆی خاو بێت وەک وایە ئەمە بە شوێنێکی زۆر بەرز بۆ هەموو ئەو هاوڕێی من و بۆ هەموو ئەو کەسانەی وەرزشەوانن ئەم بەرزبوونەوە لە کاتی ڕۆشتنا ئاساییە و سوودی هەیە؟ بەڵێ سەیرکە لە کاتی ڕۆشتن و هیلاک بوونە بەڵێ. پێشن cardio ی پێ ئەڵێن ئەوە بەڵێ cardio بەڵێ cardio. exercise ە کە لێدانی دڵ بەرزێ ناوەکەی پێ ئەڵێن cardio یە type ەکەی بێ لێدانی بەڵێ دڵ بەڵێ. زیای بکا strain دروست کە ئەبێ بەرز بێتەوە گەر بەرز نەبێتەوە خەلەل هەیە لە دڵ گیان بەڵام ڕادەیەک هەیە باشتر وا نییە کەسەکە ئەو ڕادەیە تێپەڕێنێ ئێمە عادەتەن تەمەنی کەسەکە وەرەگرین باشە 220 ە ناقس تەمەنەکەی ئەکەین ئەوە سەد لە سەتە لەوە تێنەپەڕێ باشترە یانی ئەتوانێ خۆ تێپەڕی مەترسیدار نییە بەس بە بەردەوامی ئەوە نەبێ بەڵام هەر هەمان کەس کە ڕەنگە بگا بە سە و تەمەنی 40 ساڵ و بگا بە 180 لێدانی دڵی لە کاتی وەرزش زۆر زۆر ئاساییە بەس محاولە بکە ها لە 160ەکە بیهێڵێتەوە limit ی خۆی بزانێ تا 85 بڕۆ خۆ تا سەد لە سەد بڕۆ ئاساییە ئەو هەفتەی یەکەم وایە هەفتەی دووەم وایە هەفتەی سێیەم وایە لە دوای چوارەم و پێنجەم و شەشەم بەرە بەرە کەمتر ئەبێتەوە هەر چونکە هەمان جەستەی ڕایەت. بەڵێ هەر هەمان range لە exercise ەکە و لێدانی دڵەکەی کەمتر ئەکا ئەوە deconditioning ە ئەوە بێ لیاقەییە کە لیاقەی ڕاستە. پەیدا کردەوە لیاقە تەبعەن هەر لیاقەی ماسولکە نییە ئەمە یەک سیستمن هەر لە ماسولکەوە لە خوێن لە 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 دڵەوە خوێن ئەنێرێ بۆ ماسولکە وەرگردنی ئۆکسجینەکە کە ئۆکسجینی هەڵگردە خوێنەکە ئەمە یەک سیستمن ئەمەی ڕەبتە بەیەکەوە ماسولکە بەکار نایەنی load ە لەسەر دڵ بۆ سیستمەکەیە. کە بەکاری هێنا و سیستمەکە هەموویان integrated بوون لەگەڵ یەکا ئەو لێدانی دڵ و شتە ڕێکەبێتەوە. دەست خۆش. شتەکە circle ەکە ئاسانترە بێتەوە. دکتۆر وەکو خواردنەکان ویستت بەڕێزت باسی بکەی با باسێکی خواردنیش بکەین. خواردنەکان simple ی کەینەوە ئەگەر باسی گرام و ئەمانە بکەین بەخوا کەس پێی ناکرێ نە practical ە و نە کەسیشمان ئەوانەی بەتایبەتی ئەوانەی کەوا مەژغوڵن و هەموومان وانیە شێوازی جۆری خواردنەکان شێوازی هەڵبژاردن و شێوازی ئامادەکردنەکەی باوەڕکە لە هەر هەمووی موهیمترە یانی ناکرێت تۆ بە غرام و زۆربەی خەڵک دەست nutritionist ێک لە تەنیشتی نییە شتەکانی بۆ ئامادەکە وانە ئەوەی کە باسەکرێت لە کتێب بۆ یەکێکە دانیشت بێت و nutrition ێک لە تەنیشتی دانیشت بێت شتەکانی بۆ ئامادە بکە شتی وانە وانە ئێستا تۆ لێرە چی هەبێ ئی خۆی بەس چۆن بیخۆی و کامەی بخۆی ڕاستە وانە سەوزە و میوە هەمووی باشە ئەوەی ڕووەکین باشن برادەری دڵن و برادەری هەموو سیستمەکانی کەیشن ئەمە قاعیدەی کینە تاکو سەوز بێ و ڕەنگاو ڕەنگ بێ باشن بەڵام سەبارەت بە میوەکان ئەوانەی شەکرەیان بەرزە یاخود پێش شەکرەن ئەبێ میوە شیرینەکان وریای بن. یاخود کەم بیخۆن یا ئەوانەی شەکرەیان بەرزە نەیخۆن باشترە ئەتوانن ئەو میوانە بخۆن کە glycemic index یان کەمە ئەتوانن لەوانە بخۆن زیاتر برادەریانە شەکرە بەرز ناکەن و shooting دروست ناکەن spike دروست ناکەن ئەتوانن ئەوە بکەن ئەو سەبارەت بە میوە بۆیە ئەتوانین میوە و سەوزە و ئەو شتانە پڕی کەی بقولیات یا پاقلەمەنیەکان ئەمانەی جارێکی تر برادەری دڵ ئەزانم بۆ قۆڵۆن ئەو شتانە یانی تۆ زۆر جار هەیە هاوسەنگی دروستەکەی باشە سیستمێک هەیە کوشندەیە گەر تووشی کێشە بێ سیستمێکی تر ئێزعاج دەکات تۆ تەنیا هاوسەنگی دروستکەی ئەمە لە مێژە سەڵمێنراوە پاقلەمەنیەکان source ێکی زۆر باشی پرۆتینن باشە دێنە سەر گۆشتەکان و source ەکانی تری پرۆتین کە باسیەکەین بریتین لە چی بریتین لە مریشک بە تایبەتی سنگەکەی ماسی ئەزانم سەلەمون باشترینیانە بەس زۆر جار تۆ ناتوانی سەلەمون ئەواکانی کیش ئاساییە هەر باشترن گۆشت ئەتوانی بخۆی بەڵێ گۆشتیش ئەتوانی بخۆی بە ماوەی بە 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 مقدارێکی مامناوەند ئەوانە کێشە کۆلسترۆڵیان هەیە ئەبێ کەمتر بخۆن بەڵام تۆ ها ئەولەویەت هەیە کێ لە پێشە مریشک و ماسی لە پێشەن گۆشت خراپە گۆشت خراپ نییە. کەسێک کۆلسترۆڵی بەرز بێ کێشەی گورچیلە و هەنێ کێشەی تر هەیە هەنێ دکتۆرەکە بە تایبەتی نەخۆشیەکت هەیە نابێ گۆشت بخۆی باسی ئەوانە ناکەم من بە شێوەیەکی گشتی ئەتوانی بیخۆی بە تایبەتی ئەگەر کێشەی کۆلسترۆڵت نیە و کەسەکە ڕیاضیە و وەرزشی ئەبێ بیخوا پێویستی بە پرۆتینە لە کوێ بێنێ یان پرۆتین دەست ناکەوێ وانە دێن سەر چەوریەکان چەوریەکان simple ی هەنێ چەوری هەیە باشن بریتین لەو چەوریانە کە ناتێرەکانیان پێڵن ئەو چەوریانەی کە هی چەرەزن لە ناو چەرەز هەیە چ بە خواردنی یاخود زەیتی چەرەزەکان ئەبینین بە شێوەیەکی گشتی یاخود زەیتی زەیتون قاعدە simple ەکە چییە؟ باشترین زەیت و ڕۆن هەمووی دوورکەوە زەیتی زەیتونە زەیتی زەیتون ڕاستە ئەنواعی هەیە و باشە هەنێکیان extra virgin نابێت زۆر گەرمی بەرکەوێت و یاخود پێنج دەقە کەمتر نەبێت و virgin و ئاسایەکە بەڵام لەمووی باشترە ناچینە تەفاسیلی ئامادەکردنەکەی بەڵام ئەویش جارێکی تر دێنە سەری ئەگەر گەرمایەکی زۆری بەرکەوێ شێوازی ئامادەکردنەکەی بۆ ماوەیەکی زۆر لەسەر ئاگر بێ ئەویش جارێکی تر ئەئۆکسێنرێت و ئەبێ بە مادەیەکی ژەهراوی و زۆر زۆر خراپ بۆچی؟ بۆ بۆریەکانی دڵ. باشە جارێکی تر. ئەمە هەموو ئەو خواردنانەیە کە ڕۆژانە بەرکەوتمانەیە و بەم بەڵام شێوازە ویستم ئەوە دەکەن. بڵێم ئەوەی قەدەغە کراوە تخوا ڕۆنی تەنەکە ئەوانەی کە گۆڕدراون trans fat ی پێڵێن ئەوەی کە بۆ fast food و بۆ هەنێک شرینەکان بەکاردێ گۆڕدراو ڕۆنی تەنەکە ئەمە قەدەغەیە ڕاستە. ئەمە کەمی و ئەو شتانەی تیا نیە نابێ بخورێ. ئەی ئەو خواردنانەی کە ئێستا لە قوتونراون و مادەی پارێزراوی تێکراوە تۆ پێمان ئەڵێی ماسی سوودی هەیە بەڵێ. بەڵام ئەو ماسیە سوودی هەیە کە خۆمان ئەیبینین بە زینووی و خۆمان دروستی ئەکەین ئەیخۆین ئەی گەر قوتوێ ماسی هەڵچڕیت و کۆمەڵێ مادەی پارێزراوی تیایە ئەمە سوودی هەیە سەیرکە ئێمە کە هەبوو باسی هەموو ماسی ئەو ئەو ئەکەین شتانەی کە لە قوتو نا نراون. ئێمە بە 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 شێوەیەکی گشتی کە باس ئەکەین باسی شتی fresh ئەکەین ئا. کەڵێ ماسی fresh زۆر زۆر ئاساییە ئەگەر بێت و مجەمەدیش بێ یانی بەستراویش بێ ئاساییە گۆشت بەستراو بێ زۆر زۆر ئاساییە ئەگەر شێوازی بەستنەکەی مامەڵەی یانی بە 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 شێوازێکی تەندروست و زانستیانە مامەڵەی لەگەڵا کرابێ هەموو گۆشتەکان دوای بەستن زۆر زۆر ئاساییە ئەو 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 قیمەتە غیزاییەی لە دەست نەداوە بەڵام سەبارەت بە موعەلەبات ئەویش ئیعتیماد دەکات سەر کێ ئامادەی کردووە بەڕای من ئەگەر مەجبور نەبی نەیخۆی موعەلەبات نابێ بخورێ یانی مەجبور نەبی نەیخۆی نابێ ژەمی سەرەکیت بێ یانی نابێت تۆ لە هەفتەیەکە جارێک بیخۆی تەنانەت معلبات باشە ئەوە جگە لەوە ناچنە سەر هەموو موادە حافزەکان هەر چۆنێک بێن لە ئەخیرەوە مەترسیان هەیە تۆ نازانی ئەو ڕۆنە ڕۆنی ماسیەکەی گەر ڕۆنی ماسیەکی خۆی بێ کە بەکار هاتبێ ئەکید مەترسی کەمترە. بەڵام ئەبێ خوێیەکی زۆ زۆری تیا بکەی بۆی خراپ نەبێ جارێکی تر ئەگەری بەرزە پەستانی خوێن بەرزەکە و دو موادی حافزەی تیاکەی زۆر جار خوێن نیە ڕاستە بەڵام هەنێکیان ئێستا مەمنوع کرا موادە حافزەکان ئەمەی تازە هەیە باسەکرێ کە چی بێ زەرەری کەمتر بێ بەڵام expiry زۆ زۆ مەترسیدارە وەکو expiry شتیکە نیە ئەگەری توشبوون بە botulism هەیە کە نەخۆشیەکی کوشندەیە. بۆیە هیوادارین بینەرەکانمان ئەوەی دکتۆر ئاماژەی پێیا زۆر جار ئەبینی لە نێو بازاڕ من خۆم بەری کەوتووم لە ساربانەیەک هاوارەکا ماسیەکی زۆری قوتوی هەڵاوەتەوە لەوانەیە لە مارکێتەکان بە چوار پێنج هەزار یان دوو سێ هەزار بێت لەوێ ئەڵێ بە پێنسە با ئاگامان لە بەروارەکەی بێ دکتۆر ئەڵێ زۆر ژەهراویە بێت یاخود ئەو خواردنانەی تریش کە لەبەر هەتاوێکی زۆر دایانێن دوایی کاریگەری لێکەوتەی زۆر خراپێ بێ هیوادارین هۆشیاریمان هەبێ دکتۆر بابەتی کە هەیە زۆر گرنگە یانی زۆر جار ئێمە پرسیارە لامان دروست دەبێت لە چ تەمەنێکا پێویستە پشکنینی دڵ بکەین؟ ئایا پێویستمان پێیەتی؟ پشکنینی دڵ لە دوای 40 ساڵیەوە بەڵێ. سەیرکە خۆی دۆرێ بینێ هەنێ کەس هەیە یانی مێژووی خێزانیان هەیە بۆ بەرزەپەستانی عەفوەن بەرزی چەوری خوێن بەڵێ. باشە ئەوانە لە دوو ساڵیەوە دەستی پێکەن فەحسی خوێنەکەن و فەقیرانە بزان خوینەکان چەوریەکانیان چەند بەرز بۆتەوە و بە شێوەیەکی بەردەوام باسی ئەوانە ناکەین ئەوانەی کە نەخۆشی بۆماوەییان هەیە یاخود familial یان هەیە ئەوانە هەریەکە و هەر نەخۆشیەک و screening ی خۆی هەیە بەڵێ. باشە ئەوانە بەدەر بەڵام بە شێوەیەکی گشتی بۆ خەڵک باس کەین لە دوای 40 ساڵیەوە لە دوای 40 ساڵیەوە بەڵام هیچ ڕەنجێ دانەنراوە ڕاستی تۆ هەموو ساڵێ بیکەی هەموو شەش مانگێ بیکەی هەموو دوو ساڵێ بیکەی باشە بەڵام هەر وەکو logically لە وڵاتی خۆمان ئاسانترە ئەم شتە بەردەستترە هەرزانترە ئێ ڕاستە. نەتوانی تۆ ساڵانە بیکەی باشە شتێک نییە ناتوانی دوو ساڵ جارێ بیکە بەڵام کەی نیشانەت لەسەر دەرکەوت کە نیشانەکان پێشتر نەتبووە و لەو نیشانانەی کە باسی ئەکەین ئێستا باشە وا باشترە تۆ بچی بیکەی بەڵام هیچ لۆجیکی تیا نیە تۆ ئەمڕۆ نیشانەیەکت بۆ هاتووە قەلەق بووی ئەڵێن وەڵا تۆزێ زەختت بەرز بوو ئاگات لە خۆت بێ دی هەموو تەنگە نەفەسیەکت بۆ بێ ڕێک تۆ بچی بۆ تەوار یا بچی بۆ لای دکتۆرێکی دڵ و دکتۆرێکی تر و نازانم چی بچی نا پێویست بەوە ناکا نەخۆشی وا یەکجار بەو خێراییە ناچێتە پێشەوە. دکتۆر ئەمڕۆ زەختت پشکنین. هەبێ و هەفتەیەکی داهاتوو هەفتەی داهاتوو تو تووشی جەڵتەی دڵ بی شتی وامان نیە. باش پشکنین کە بەڕێزت ئەڵێی ئەنجامی بەین لە چ ساڵەی بەولاوەی تر وردە وردە ئاگایەکمان لێ بێ مەبەست تەختیتی دڵە ئێکۆیە چیە؟ سەیرکە هەموو کەسێک baseline ێک وا باشترە لە تەمەنی یەک ئیکۆی هەبێ لە بیدایەتەوە تەختیتێکی هەبێ شەرت نییە چەنێکی کە دووبارەی کەیتەوە بەڵام baseline یانی تەختیتێکی base دەبێ ڕەسمی بگرۆ ناو مۆبایلەکەت بێ زۆر زۆر موهیمە تەختیت وەکو بەسمەتە یەکەم بەسمەتە دوایی بۆ نمونە توشی سنگێشەیەک ئەبیت یاک توشی یەکێک لەو نیشانانەی کە باسمان کرد ئەبیت زۆر موهیمە تەختیتت بۆ ئەکەن تەغیرێک ئەبینن ڕەنگە نۆرمەڵ بووبێ تۆ هەر هەت بووبێ ئەگەر هەت بووبێ هیچ ترسی نییە ڕێک just reassurance دڵنەوایی تێنەوە هیچ کەس نییە نێرنە ماڵەوە بەڵام تەختیتەکەت نەبێ ڕەنگە شەش سەعات بۆ ڕۆژێک لە خەستخانە بیت بۆیە تەختیتە زۆر زۆر موهیمە ئیکۆ یەکەم زۆر زۆر موهیمە بزانی باری سەمامەکانت چۆنە لەبەر هەنێک کێشەی سەمام هەیە زگماکیە تۆ هەستی پێ ناکەی بە سوتفە ئیزانی ناکرێت تۆ لەپڕ بزانین وەڵا توشی پەکەوتنی دڵ بیت و سەمامەکەت شل بووە ئەو توشی کردویت بۆیە baseline ێکت هەبێت زۆر زۆر باشترە. ئێستا هەر کەی بچین بۆ لای دکتۆر؟ بۆ پشکنین؟ وەڵا پێویست کە مادام گرنگ ئەمڕۆ بێت. چین. تەمەنی خۆمان ئاشکرا مەکە ئێمە ئەڕۆین ئەڕۆین بۆ لای دکتۆر یانی تەمەنمان ئاشکرا باشە دکتۆر سەحەر باسی خواردنمان کرد باسی وەرزشمان کرد یەکێکی تر لەو شتانەی کە زۆر گرنگە پشوودان و خەوتنە زۆر کەسمان هەیە بەڕاستی خەوی نییە یانی لایەنی دەروونی وای لێکردووە شەوان نەخەوێ کە ناخەوێ ئەگەر پیاو بێ دەسەکا بە جگەرە کێشان زۆر کەسمان هەیە لەوانەیە خەمۆکیەکێ بێ لە خانمانە ئەمەنە لێکدانەوەی هەبێ لێکدانەوەی هەبێ ژەمی لێ تێکەچێ خەوی لێ تێکەچێ ئەمانە هەمووی نمونەی ڕۆژانەن کەمانە خەو تا چەند کاریگەری هەیە لەسەر سیستەمی تەواوی دڵمان. خەو باوەڕکە ئێمە وتی باسی هۆکارەکانی مەترسی ئەکەین باسی بەرزە پەستانی خوێن و شەکرەوەمان ئەکەین تەبعەن باری دەروونی کەسەکە کە خەو بەشێکی زۆ زۆ گرنگە لەوە زۆ زۆر مهمە یان sleep deprivation یەکێک لە risk factor ەکانە یەکی لە هۆکارەکانی مەترسیە بۆ توشبوون بە نەخۆشەکانی دڵ بە شەکرە بە زەخت بە هەمووی باشە و دوو توشبوون بەچی بە خەمۆکی یانی نەخەوتن خەمۆکی دروستەکا و خۆ هەرچەنە خەمۆکیش نەخەوتن دروستەکا دوو شتن ئاوە circle ێکن یەکترە بەستنەوە خودی ئەوانەیە خەمۆکی جارێ تر بێ فاکتەرێکی تر anxiety دروستە anxiety شەر فاکتەرێکی ترە تووشی ئیدمان تەکا جگەرە کێشان یاخود جگەرەی کەمت کێشاوە ئێستا زیاترە کێشی ئەمانە ئێستا چارەسەریە زۆر زۆر ئاساییە کەسەکە چۆنێکی بۆ لای دکتۆرێکی دڵ با سەردانێکی دکتۆرێکی. psychiatrist بکە دکتۆرێکی نەفسی بکە لەورۆح ئێستا چ بە ڕێنمایی بێ چ بە چارەسەر بێ ئێستا چارەسەری هەیە. زۆر باشە دکتۆر وەکو دووە پرسیاری من لە بەڕێزت لە ئێستایا ئەزانین کە بە خۆشحاڵیەوە لەگەڵ پێشکەوتنی زانست چەنەها جۆری دەرمان هاتووە هەر بۆ نمونە بۆ نەخۆشیەکانی دڵیش بەو شێوەیە ئەم دەرمانانە ئەگەر بەڕێزت پێمان بڵێی کەسەکان چۆناو چۆن بەکاری بهێنن چون هەندێک کەس هەیە ئەگەر نەخۆشیەکی لەو جۆرەی هەیە زۆرجار نەخۆشی درێژخایەنی تریشیان هەیە بەداخەوە و هەروەها هەندێک باوەڕمان هەیە بۆ نمونە ئەڵێ سیر بۆ دڵ زۆر زۆر باشە گیراوەیەکم دروست کردوە بە سیر دڵم وەکو گەنج لێی ئەیا ئا ئەمەی کە بەڕاستی هەندێک دەرمان یان ڕوەکمان هەیە کە وەکو دەرمان سەیرەکرێت بۆ نەخۆشیەکانی بۆ نمونە دڵ ئەگە بەڕێزت پێمان بڵێی تا چەند ئەکرێ پشتی بێ ببەسرێ؟ کەسێک کە نەخۆشی دڵی هەیە مەسەلەن چەند دەرمانێک هەیە ئێمە ئەینوسین ئەم دەرمانانە بە research پێی گەیشتوین باشە study لەسەری کراوە بەحسی لەسەر کراوە ئەمە proof کراوە باشە ئەمانە ئەبێ نەخۆشەکە بخوا بەڵام جاری وایە حەزەکا supplement ێک بخوا گیایەک بخوا یا گیراوێکی گیایەک بخوا ئەگەر source ەکەی دیاری کراو بێ ئێمە ئەتوانین پێی بڵێین زۆر جارێ کارلێک دروست ئەکا بۆ نمونە خۆی لە ماڵەوە سیر ئەخوا سیر هیچ کارلێکی لەگەڵ نەخۆش دەمارەکانی دڵ لەگەڵ عەفوەن ئەو دەرمانانە ناکە کە ئێمە بۆ نەخۆشی دڵ دەینووسین باشە و بگرە باشیشە سیر بەڵام جێگرەوە نییە جێگرەوە نییە بەڵام باش کەسەکە سرکە ئەخوا باشە سرکەی سێو ئەڵێ خۆم زۆر اعتیادیە سرکەی سێو هیچ کارلێک ناکە و هیچ زەرەرێکی نییە و باشیشە عادەتێکی باشە بەس بە مەرجێ بە خەستی نەیخوا توشی کێشەی گەدەی کا نە سورێنچک و بەیانیان گەدەی بکا ناشتا. کەسەکە گیراوەی تر کە دێ بەڵام دێنە سەر مەسەلەن زۆر شتی کە هەیە مەسە زەنجەفیل و ئەمانە مەسەن زەنجەفیل ئێمە حەز ناکەین مەسەلەن کابرا کەسەکە لەسەر ئەسپرین و پلاڤێکس و زەنجەفیل بێ وارفارین و زەنجەفیل بێ ئەبێ بزانین چەنێکی بەکارهێناوە چەنێکی کردۆتە ناو گیراوەکە ڕاستە. ئەمە مەترسیدارە هەنێ لە گیراوەکان هەیە ئێمە نازانین چی تیایە هەنێ گیا هەیە نابێ لەس لەگەڵ هەنێ حەپەکان ئێمە بیخوا بۆیە من ئەڵێم گەر لە خۆ لە ماڵەوە خۆ شتێ ئەگریتەوە پێم ئەڵێی چیە زۆر زۆر ئاسایە بیکە هیچ کێشەیەکم نیە بەڵام جێگرەوەی حەپەکانم نیە بەڵام باشە یارمەتی دەرە یارمەتی دەرە شتێکی خراپ نیە بەڵام وا باشترە ئەو شتانە پێش ئەوەی توشی نەخۆشی دڵ بێ بەکار بێن زۆربەیان باشن ئەوانەی کە باس ئەکەن زۆربەیان antioxidant ن و هەمویان بۆ گرژی و ڕەق بوون و بۆریەکانی خوێن بۆ هەمووی باشن پێش ئەوە توش بێ بیخوا باشترە. زۆر زۆر یاخوا دەست سپاس خۆش بێ سپاس سپاس بۆ بۆ تۆ بەڕێزت. سپاس بۆ سپاس ڕێنمایەکانت بۆ بە ئێوە هیوای بژیت ئەوەی کە بژیت. ئەم گفتوگۆیەمان سوودی هەوبێ و بتوانین بە ان شاء الله. بەردەوام ئاگامان لە تەندروستی سپاس بۆ ئێوە. خۆمان و دڵیشمان بێ سپاس سپاس بۆ بۆ تۆ ئێوە. دکتۆر گیان دەستەکانتان دەست خۆش. خۆش زۆر ئەها سپاس. ئەڵێن لەشت ساغ بێ هەندێک ناوچاڵن قەلبت ساغ.